ڕۆژی یەکیجا لە تەواوی جیهانە ڕۆژی جیهانی بە ساڵە چوان بووە. دیارە بینین کە خەڵکانێکی زۆر هەن لەگەڵ چوونە تەمەنیان و بە تایبەتیش بە بڵین ئەو کەسانەی کە تەمەنێکی زۆریان هەیە لە هەندێک شوێنی تایبەتە ژیان بەسەرا بن و بە خۆشحاڵیەوە لە تەواوی جیهانان بابەتە هەیە و زۆر جاریش ئەبینین کە بە بۆنەی ئەم ڕۆژەوە چەندین چالاکی زۆر تایبەت و ناوەزە بۆ کەسانی بە ساڵاچوو بەڕێوە ئەچێت. دیارە خەڵکانێکی زۆر هەن کە ئەیانەوێت لە ڕێی هونەرەکانەوە یاخود لە ڕێی هەر بابەتێکترەوە خزمەت بە کەسانی بە ساڵاچوو بکەن. بۆیە بە خۆشحاڵیەوە یەکێک لە هونەرمەندە نەخۆشەکان کە ئەویش هەدیە عوسمان عەلیە دوێنێ توانیوێتی کە بە بڵین بە چەند بەرهەمێکی بڵین تایبەت بتوانێت ڕۆژی جیهانی بە ساڵاچوان لە نێو شاری سلێمانێ لە کەشێکی هونەریە بتوانێت کە بۆ کەسانی بە ساڵاچوو لەو خانەیە دروست بکات. دوێنێ هێنی یادی ڕۆژی بە ساڵاچوان لە ماڵی بە ساڵاچوانی سلێمانی کەشێکی هونەری بۆ بە ساڵاچوان دروست کرا کە تێیدا هونەرمەند هەدیە عوسمان عەلی چەند بەرهەمێکی تایبەتی پێشکەش بە ساڵاچوان کرد و ئێوارەیەکی پرچێژ و خۆشی پێبەخشی.